وەکو لە سەرەتای پرۆگرامدا ئاماژەمان پێکرد باس لە گرنگی و ڕۆڵی ڕاوێژکارانی خێزانی دەکەین لە پێش پێکهێنانی خێزان و لە کاتی پێکهێنانەکەدا بێگومان دوای پێکهێنانی خێزانیش چۆن دەتوان ڕۆڵ ببینن ئەو بوارانە چییە کە پێویستە تاک پەنا بباتە بەر ڕاوێژکاری خێزانی بەڵام دەپرسین بەڕاستی ڕاوێژکاری خێزانی کێن؟ ئایا مامۆستایانی ئاینین ئایا کەسانی کۆمەڵناس و کەسانی توێژەری کۆمەڵایەتین یاخود دەشێت دایک و باوکی خۆمان ئەو کەسانە بن کە وەکو ڕاوێژکارێکی خێزانی ئێمە تەماشایان دەکەین باس لە گرنگی ئەم توێژە یاخود ئەم ڕاوێژکارانە دەکەین لەگەڵ خاتوو ئاهەنگ ئەنوەر کە پارێزەرە و ڕاستەخۆ لە کەرکوکەوە لەگەڵ ئێمەدا ئامادەیە خاتوو ئاهەنگ سڵاوت لێبێ و بەیانیت باش سپاس بۆی لەگەڵ ئێمەدا ئامادەی دەستپێک با بزانین گرنگی ڕاوێژکاری خێزانی خۆی لە چیدا دەبینێتەوە. بەیانی ئێوە و کەناڵە بەڕێزەکەتان باشتر سڵاو و ڕێزم بۆ کەناڵی ناڕتی و بینەرانی هەیە. دیارە بابەتی ڕاوێژکردنی خێزانی پێویستە پێویستە پێش ئەوەی بەڵگەنامەی هاوسەرگیری هەبێت کە لە لە ڕاستیدا پێویستە خولێک کە بێ ئەو کەسانەی کە ژیانی هاوسەری دروست ئەکەن ئەو خولە تەواو کرێت دواتر بەڵگەنامەی هاوسەرگیریان پێ بدرێت. ئەگەر ئێمە واقعیانە بیبینین بەڵام لە یاسای عێراقیدا بە هیچ جۆرێک ئەمە دیاری نەکراوە باسی ئەم خاڵەی نەکردووە کە لە بەشی دووەم باس لە مەرجەکانی بەڵگەنامەی هاوسەرگیری ئەکا هیچ مەرجێکی وای دانەناوە بۆ ئەوەی کە هاوسەرەکان پێش ئەوەی بەڵگەنامەی هاوسەریان پێ بدرێت خولێک ببینن تاوەکو بتوانن خێزانێکی دروست و باش پێک بهێنن. ئێمە کاتێک کە خێزانەکان تووشی کێشە ئەبن کە ناخۆشی دروست ئەبێ لە بینیاندا لەو کاتەدا دادگا پێش ئەوەی بڕیاری یەکلاییکردنەوە و هەڵوەشاندنەوەی و خێزانانە بدا ڕەوانەی توێژەری کۆمەڵایەتی ئەکرێت. ئەو کاتە توێژەری کۆمەڵایەتی هەوڵەدا کێشەکان چارەسەر بکات. زۆر جار چارەسەرە بێ و زۆر جاریش ناگەنە دەرئەنجام. من پێم وایە ئەم هەنگاوە درەنگە بۆ بنیادنانی خێزانێکی دروست. پێویستە پێش ئەوەی خێزانەکە دروست بکرێت هەر کە هاوسەرەکان ڕێکاری یاسایی دەرکردنی بەڵگەنامەکان ئەگرنەبەر ئەو کاتە خولێکیان بۆ بکرێتەوە و تاوەکو ئەو خولەش نەبینن پێم وایە پێویستە بەڵگەنامەی هاوسەرگیریان پێ نەدرێت نەک کاتێک کێشە و دروست ئەبێت و گرفت دروست ئەبێ ئەو کاتە ڕەوانەی توێژەری کۆمەڵایەتی بدرێت بە ڕای من ئەوانەی کە ڕاوێژی خێزانی ئەدەن کە واقعانە بیرکەینەوە توێژەری کۆمەڵایەتی و مامۆستایانی ئاینی زۆرجار و هەروەها یاساناسانیش پێویستە ڕاوێژ بە یاساناسان بکەن و پارێزەران بکەن تاوەکو باشترین ڕێگەیان پێ نیشاندا باشە هەندێک جار باوکان و دایکان جیاواز بەڵام لەو بابەتی بەداخەوە لە خولێک کە تۆ ئێستادا باست کرد زۆر بۆ جار نمونە کە دایکان و تاک باوکان پێویستە پێش ئاسان پرۆسەی هاوسەرگیری ڕووبکاتە بەڵێ. خولێک بۆ ئەوەی بزانێ ئەو مەسئولیەتە ئەو گرفتانە چۆن چارەسەر بکات کە لە کاتی پرۆسەی هاوسەرگیریدا دێتە پێشی بەڵام من دەپرسم ڕاوێژکاری خێزانی لە پێش پرۆسەی هاوسەرگیریدا لە چ بابەتێکدا لە چ بوارێکدا دەتوانێت ڕۆڵ ببینێت بۆ نە هەندێک جار دەبینین ینی لە نێوان بووک و زاواکەدا لە نێوان خێزانی هەردوولادا ڕێکنەکەوتن لەسەر هەندێک بابەت هەیە ڕاوێژکاری خێزانی چۆن دەتوانێت لێرەدا هاوسەنگیەک ڕابکرێت کە نا بووک مافی بخورێ نە زاواش مافی بخورێت. ڕاوێژکاری خێزانی ئەتوانێت ئەرک و مافی هاوسەرێتی لە نێوان کچ و کوڕەکاندا ڕوون بکاتەوە کە هاوسەرێتی بریتیە لە ئەرک و ماف هەرێکە ئەرک و مافی یەکتر ئەنجام بدەن و مافی یەکتریش بپارێزن بۆیە کاتێک ئەو ئیستحقاقە ڕوون ئەکرێتەوە هەر یەکیان ئەو کاتە کێشەکان چارەسەرە بێ ئێمە زۆر جار بەڵگەنامەی هاوسەرگیریمان دەرکردووە کە سادەترین مافی کچەکان بریتییە لە پێشەکی و پاشەکی لە گرێبەستی هاوسەرگیری بەداخەوە نەیانزانیوە پێشەکی و پاشەکی چیە کە لە دەرەوەی دادگا هاوسەرێتیەکەیان ئەنجام داوە یانی ئەوەی زۆر گەورەترین کێشەی بۆ ئێمە دروست کرۆ بۆ دادگا دروست کردووە بریتیە لە هاوسەرگیری لە دەرەوەی دادگاکان کە ئەمە ئەمە ژیانی ئەم ژیانی کچان بە پلەی یەکەم کچانی تێکداوە دواتر ئەمە ئەمە وای کردووە. کردووە چارەسەر نابێت کێشەکە تا نەگاتە تەلاق چونکە ئەسڵەن لە سەرەتا ئەو خۆی نەیزانیوە مافی چییە نازانێت پێشەکی و پاشەکی کە سادەترین مافی خۆیەتی نازانێت پێشەکی و پاشەکی چییە دواتر بۆیە ناگەن بە هیچ دەرئەنجامێک تاکو ئاستی تەلاقی لێ ئەکەوێتەوە. زۆر باشە خاتوو ئاهەنگ. پێم وایە پێویستە بەڵێ. پێم وایە پێویستە پێشەوەی یەکەم یەکەم هەنگاو بۆ ئەوەی چارەسەری کێشەی تەڵاق بکرێت یەکەم هەنگاو پێویستە زەواجی دەرەوەی دادگاکان بە هەموو جۆرێ هەڵمەتێکی بۆ بکرێت بە هەموو جۆرێ ڕەت بکرێتەوە هیچ کەسێک هیچ تاکێک لە دەرەوەی دادگاکان هاوسەرگیری ئەنجام نەدات چونکە کاتێک ڕوو لە دادگا ئەکرێت هەموو هەموو ئەرک و مافە یاسایەکان بۆ هاوسەرەکان ڕوون ئەکرێتەوە ئەو کاتە بەڵگەنامەکە دەرەکرێت لە پێش دادوەری تایبەت، بەڵام کاتێک لە دەرەوەی دادگا هاوسەرگیری ئەنجامەدرێ زۆرجار ئەو کەسانەی هاوسەرگیری دەرەکی ئەنجامەدەن ئێمە کێشەی ئێمە ئەوەیە کە زۆر جار مامۆستایانی ئاینیش نین تەنها خادمێکی مزگەوتێک کە ئیجاب و قبوڵ فێر بووە هاوسەرگیری لە دەرەوەی دادگا ئەنجامەدا ئەمەش بەهۆی نەبوونی هیچ تەنسیق و ڕێککەوتنێک لێوان لە نێوان دادگای باڵا و وەزارەتی کاروباری ئاینی لە عێراقدا. پێویستە ئەمە سنووردار بکرێت. بۆیە کارەساتە گەورەکەی تەڵاق لە ئێستادا بە پلەی یەکەم هاوسەرگیری دەرەوەی دادگاکانە، دواتریش خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵاتیەکان و هەروەها دەستێوەردان و تەدەخول کردنی کەسی سێیەم کە زۆر جار ئەگەڕێتەوە ئەو کەسی سێیەمە دایک و باوکی لایەنێکیانە. زۆر باشە بێگومان دێمە سەر ئەم بابەتانەش، بەڵام کە تۆ باسی لایەنی سێیەم دەکەی ڕاوێژکاری خێزانی لە هەندێک بابەتدا نابێت بە لایەنی سێیەم، هەروەها دەمەوێت بپرسم کە کێن ئەو کەسانی کە پێیان دەوترێت ڕاوێژکاری خێزانی، دەکرێت کەسانی توێژەری کۆمەڵایەتی بن، دەکرێت یاساناسان بن، دەکرێت مامۆستایانی ئاینی یاخود خێزانی ئەو دوو کەسە بێ کە هاوسەرگیری دەکەن. بە پلەی یەکەم بە دڵنیاییەوە یەکەم ڕاوێژکاری ڕاوێژکاری یان توێژەری کۆمەڵایەتیە ڕاوێژکاری خێزانی توێژەری کۆمەڵاتیە و مامۆستایانی ئاینی و هەروەها پارێزەران کە لەو بوارەدا کار دەکەن و هەندێک جار دایکان و باوکانیش ڕۆڵی ئیجابیانە یان ڕۆڵی باشیانەیە لە چارەسەرکردنی کێشەکان بەڵام زۆر جاریش هەر دایک و باوکی لایەنێکیانە بنەوەی هەڵوەشانەوەی خێزانەکە. باشە هەندێک جار تەنها دایک و باوکیان نییە خاتوو ئاهەنگ بۆ نمونە هەڵدەستن کەسێک لە خێزانی کچەکە بۆ نمونە یاخود بڵین لە خێزانی کوڕەکە بۆ منە مامێتی خاڵەتی یاخود کەسێکی بەتەمەن دەهێنن دەیکەن بە ڕاوێژکارێکی خێزانی زیاتر حەق بە لایەنەکەی خۆی دەدا مافی ئەوی تریان پێشێل دەکا لاوانەشە بە شێوازی قسەکانی ڕێککەوتنێک لەو ساتەدا دروست بێ بەڵام لە دوای ئەنجامدانی پرۆسەی هاوسەرگیریەکە ئینجا کارەساتە گەورەکە و کارەساتە ڕاستەقینەکە ئەبینین لەسەر مە سەرنجت چییە؟ من پێم وایە پێویستە کچان و کوڕان بە پلەی یەکەم پشت بە خۆیان ببەستن لە بنیادنانی پرۆسەی هاوسەرگیری پێم وایە ئێمە ئەگەر تاکێکی وەشیار و ڕۆشنبیرمان هەبێت کە خۆی خوێندنەوەیکی باش بۆ پرۆسەی هاوسەرگیری بکات پێویست ناکا هیچ کەسێک بڕیار لەسەر داهاتوو و ئایندەی بدا من وا بە باشی ئەبینم خۆیان خوێندنەوەیکی باش چی کچان چی کوڕان خوێندنەوەیکی باش بۆ ئەنجامدانی پرۆسەی هاوسەرگیری بکەن تاوەکو ڕاوێژی هەندێک کەس نەبێتە هۆی تێکدانی ژیانیان یعنی زۆر جار ئەو کەسەی کە ڕاوێژی پێ ئەکەن بابەتی هاوسەرگیری پەیوەندیەکی یعنی پەیوەندی بە خودی تاکەکە خۆیەوە هەیە زۆر جار و کەسی ڕاوێژی پێکە هیچ هیچ بڕیارەکانی هیچ دەرئەنجامێکی باش نابێ بۆ پرۆسی هاوسەرگیری ئەو کە بڕیاری لەسەر ئەدا بۆیە من وایە بینیم پێویستە تا کۆشیار و ڕۆشنبیر بێ خوێندنەوەکی باش بۆ پرۆسی هاوسەرگیری بکە لەو کاتەدا پێویست ناکە هیچ کەسێک نە نە مامی نەخاڵی هیچ کەسێک یاخود لە تاکی خێزانەکەی بکا بە ڕاوێژی خۆی و ئەگەر ئەوەی پێویستە ڕاوێژی پێ بکرێ کەسانی پارێزەر و یاساناسانە ئەرک و مافی یاسایی هاوسەرەکانی لێ بپرسن یاخود توێژەری کۆمەڵایەتیە بۆ ئەوەی تاوەکو دەرئەنجامێکی باش هەبێ لەو پرۆسەی هاوسەرگیریدا. من باوەڕم بەوە نییە کە کەسێکی تاکی خێزانەکەی خۆت بتوانێ بڕیار لەسەر چۆنێتی باشێتی پرۆسەی هاوسەرگیریەکەت بدات. باشە کە باست لە ڕۆشنبیری تاک کرد هەندێک جار کچان و کوڕان خۆیان سەرپشکن یاخود مافی تەواوان پێدەدرێت کە خۆیان بڕیار بدەن خۆیان ڕاوێژ بە یەکتری بکەن بەڵام هەندێک جار ئەم ڕاوێژکردنە کە. تاک خۆی بەخۆی دەیکات لە ژێر کاریگەری کەسانی دەوروبەریدایە بۆ نمونە کچێک لە خێزانەکەی خۆیدا سەرپەرشت کراوە ئازاد کراوە کە خۆی بڕیار بدا لەسەر ئەوەی چۆن لەگەڵ ئەم کوڕەیە چۆن لەگەڵ ئەم تاکەیە ڕێک دەکەوێت هاوسەرگیریەکە بەڵام ئەگەر یانی بە ڕێژەیەکی کەمیش بێت کاریگەری قسەکانی دایک و باوکی هاوڕێکانی خزمەکانی لەسەر دەمێنێتەوە لێرەدا چی؟ ئەگەر تاکێک چ لە کچ یا لە کوڕ کە ئاستی هۆشیاریی بەرزی هەبوو ئەو کاتە خاوەن بڕیار و ئیرادەی خۆی بێ پێویست ناکات گوێ بە بەو جۆرە قسانە یاخود ڕئی دەوروبەرەکەی بدات ئەو وەکو ئاماژەم پێی کرد بابەتی پرۆسەی هاوسەرگیری ژیانی شەخسییە، ژیانی تایبەتی خۆیەتی، بۆیە تاکی وشیار گوێ بە قسەی دەوروبەرەکەی نادات چۆن بڕیاری لەسەر ئەدەن، بەڵکو ئەو خودی خۆی ژیانی خۆی هەڵەبژێرێ. من دژی ئەوەم کە دەوروبەر ژیانت بۆ هەڵبژێرێ، پێویستە خودی خۆت بڕیاردەری ئەو ژیانە تایبەتەی خۆت بیت. نەک دەوروبەر چ هاوڕێ یان خێزان بۆت هەڵبژێرێت زۆر بۆیە بێتەوەی تێکدان کە ژیانێکی تایبەت دەوروبەر و هاوڕێ بۆ هەڵبژارد دەرەنجامی نابێت دەرەنجامی نابێت. زۆر باشە خاتو ئاهەنگ هەندێک جار ئاستی ڕۆشنبیرەکە یاخود بڵین ئاستی هۆشیارەکە لەو ڕادەیە کە ڕاوێژ بە کەسانی ڕاوێژکاری خێزانی دەکەن بەو چینانە دەکەن کە ئێمە باسمان کرد بنە مامۆستایانی ئاینی یاساناسانە توێژەرانی کۆمەڵایەتی ئەم بابەتانە بەڵام کاتێک هاوسەنگیەک ڕادەگیرێ هەست دەکەن کە مافی ئەوی تریان خوراوە تا هەندێک جار بەوەش قایل نابن بەوەش ڕازی نابن کە بە شێوازێکی هاوسەنگ پەیوەندەکەی نێوانیان ڕێک بخرێ لێرەدا تۆ سەرنجت چییە یعنی کاتێک ڕاوێژکارێک یاخود بۆ نمونە کەسێک دەبێت بە ڕاوێژکاری خێزانی لە نێوان دوو کەسدا، لێرەدا چۆن بتوانێت قەناعەت بەم دوو کەسە بکات کە هیچ کەسیان مافیان نەخورا و هیچ کەسیان زاڵ نەبوون بەسەر ئەوی تردا؟ پێویستە ئەو ڕاوێژکارە ئەگەر ڕاوێژکاری یاسایی بێت یاخود کەسێکی ئاینی بێ مامۆستایکی ئاینی بێت یاخود ڕاوێژ یاخود توێژەرێکی کۆمەڵایەتی بێ پێویستە ئەرک و مافەکانی هاوسەرەکان بۆ یەکتری ڕوون بکاتەوە من وەکو یاساییەک ئەگەر ڕاوێژێکی بەو جۆرم پێ بکرێ ئەرک و هاوسەرێتی لە ڕووی یاساییەوە بۆی ڕوون ئەکەمە کە ئەرک و مافە چۆن لە یاسادا پێویستە یاسای باری کەسێتی عێراقی کە دیاری کردو پێویستە ژنان بابەتی گوێڕایەڵیمانەیە پێویستە ئیتاعەی هاوسەرەکانیان بکەن لە هەمان کاتیشدا پێویستە پیاویش نەفەقە و کۆمەڵێک مافێ بە ژنەکەی بدات یعنی بە ڕای من بابەتی هاوسەری لە ڕووی یاسایی و نەتوانم قسەی لەسەر بکەم ئەرک و مافەکان یەکسانن، بگرە زۆر جار مافەکان لە یاسای باری کەسێتیدا بە ژنان دراوە زیاترە وەک لەوەی بە پیاوان دراوە، پیاوان تەنها ئەتوانن بابەتی گوێڕایەڵی لەسەر ژنەکان جێبەجێ بکەن، بەڵام ژنان زۆر ماف لە پیاوان وەرەگرنەوە بۆ بەردەوامی و پرۆسەی هاوسەرێتی. خاتوو ئاهەنگ تۆ وەکو پارێزەرێک کە لە ئێستەشدا یانی لە کەرکووکەوە لەگەڵ ئێمەدای پرسکردن یاخود ڕاوێژکردن بە کەسانی پسپۆر لە بابەتی خێزانیدا تا چەندێک باوە لە نێو کۆمەڵگەدا تا چەندێک کۆمەڵگا ئەو هۆشیاریەیان هەیە کە پێش ئەنجامدانی هاوسەرگیری پێش چۆنە پرۆسی هاوسەرگیرە و ڕێواش ڕاوێژ بە کەسانی پسپۆر بکەن لە کۆمەڵگەی خۆماندا چۆنە پەنا دەبرێتە بەر کەسانی دروست؟ زۆر لاوازە ڕاوێژکردن بە کەسانی پسپۆر زۆر لاوازە تەنها لە کاتێکدا ڕاوێژەکە کە دۆخەکە تێکچووە خەریکن یەکتر جیابنەوە هیچ چارەسەرێک نەماوە ئەو کاتە دێ ڕاوێژ بە مامۆستای ئاینی یاخود پارێزەرێکەکە کاتێک هاوسەرگیری ئەکات زۆر جار هاوسەرگیری کە بە نهێنی ئەنجامەدا هەر پێشی خۆش نیە هیچ کەسێک بزانێ چونکە پێی وایە پرۆسەیەکی زۆر ئەوە تایبەتی ئەنجام داوە پێی خۆش نیە کەس بزانێ نەک زۆر ئەوەندە بە نهێنی ئەنجامیەدا نەک پێ بە ئاستێک بنهێنی پێویست ناکا پێی باش نییە کەس بزانێ ئیدی چۆنە چێ ڕاوێژ بە خەڵکانی پسپۆڕەکە لەو بوارەدا تەنها لە دۆخی تێکچوونی ژیانیدا و دۆخەکە بەرەو تەڵاق ئەچێ ئەو کاتە دێ ڕاوێژ بە کەسانی یاسایی ئەکا و ئەو کاتە هیچ ڕێز و ئیهتیمامێک نەماوە هیچ بابەتێک نەماوە کاری لەسەر بکرێ و دەرەنجامەکەی ئەگا بە لێک جیابوونەوە. تۆ وەکو یاساناسێک کە زۆر لەوانەیە تا لاوازە ئێستا چەندین. چەندین بابەتی دۆسیەی ڕاوێژکردن جیابوونەوە و پێش هاوسەرگیری کردن هاوسەرگیری. هاتبێتە پێش تۆ. بەڕای تۆ یاخود سەرنجی تۆ چیە لەسەر ئەوەی کە ئەگەر بێت و ببێت بە باو، ببێت بە هۆشیارییەک لە نێو تەواوی تاکەکانی کۆمەڵگە پێش دروستکردنی خێزانێک ڕاوێژ بە کەسانی پسپۆڕ بکەن لە لەم بوارەدا لە بواری خێزانیدا لە بواری کۆمەڵایەتیدا دەتوانێت ینی ڕێژەی تەلاق یاخود جیابوونەوە تا ڕادەیەکیش بێ کەم بکاتەوە. ئێمە پێویستە ئەمە هەنگاوێکی هەنگاومان لەسەری ناوە وەکو یاسایی بەڵام پێویستە بە شێوکی جدیتر کاری لەسەر بکرێ ئەمەش هەروە ئاسان نییە یەکێک لەو کۆمەڵگەی ئێمە پێویستە ئەم ئەم کە ئەم هەنگاوانە بەسەری فەرز بکرێت چونکە تاکی ئێمە خود لە خۆیەوە ناچێت ڕاوێژ بکە ئەگەر نەکرێت بە یاسایی تاکە چارەسەری ئێش ئەمەیە کە پێویستە لە یاسای باری کەسێتی عێراقی هەموار بکرێتەوە ئەو خاڵە ئیزافە بکرێ یاخود زیاد بکرێ لە پێدانی بەڵگەنامەی هاوسەرگیری کە بریتییە کە بریتی بێت لە کردنەوەی خولی دروستبوون و چۆنێتی دروستبوونی خێزانی و بابەتی هاوسەرگیری دواتر بەڵگەنامەی هاوسەرێتیان پێ بدرێ و هەروەهاش بابەتی هاوسەرگیری دەروی دادگاکان تەسک بکرێتەوە تاوەکو ئاستێک ئەو ئەو بێسنووریە و نەمێنێت بۆ هاوسەرگیری دەروی دادگاکان و هەروەها لە ڕووی یاساییەوە هەڵمەتێکی هۆشیاری لە ناو کۆمەڵگەدا بەرپا بگرێ کە پێویستە هەڵمەتی هۆشیاری چۆنێتی پێک دروستبوونی ژیانی هاوسەرێتی تاک و تاک لە کۆمەڵگەدا وشیار بێ لەسەر بنیادنانی پرۆسەی هاوسەرگیری کە پرۆسەیەکی گەورەی ئەبینم چونکە ئەمە کاریگەری تەنها لەسەر دوو کەس نابێت کاریگەری لەسەر بنیادنانی خێزانێک کە بێ و هەروەها کاریگەری لەسەر ئایندەی کۆمەڵگە ئەبێ چ ئەگەر بە باش دەرئەنجامی هەبێ یاخود بە خراپ. کەی بچینە لای کەسانی ڕاوێژکاری خێزانی هەندێک جار لە سەرەتای ڕێککەوتنی چۆن بڵێی کچ و کوڕەکەدا یاخود لە سەرەتای ڕێککەوتنی هاوسەرگیریەکەدا ڕاوێژ بە کەسانی پسپۆر دەکرێت و هەندێک جاریش وەکو تۆ کەمێک پێش ئێستا ئاماژەت پێکرد ینی ئەگاتە حەدێک کە تەواوەتی خەریکە جیابنەوە بە تەواوەتی خەریکە هەموو شتێک لە نێوانیان دەکۆتاییەت ئینجا یەنە لای ڕاوێژکار کەواتە پرسیارەکە لێرەدا ئەوەیە کەی و لە چی کاتێکدا گونجاوە تاک یاخود خێزان پەنا بەرنە بەر ڕاوێژکاران؟ من سەرەتا بۆ ئەم وەڵامی پرسیارە پێم باشە پێویستە ئەو کچ و کوڕانەی هاوسەرگیری ئەنجام ئەدەن سەرتا بگەن بە تەمەنێکی گونجاو کە تەمەنەکە گونجاو بێت بۆ ژیانی هاوسەرێتی دوای ئەوەی کە بڕیاریاندا کە یەکتریان بەدڵ بوو بۆ ئەنجامدانی ئەو پرۆسەیە ئەتوانن ڕوو لە ڕاوێژکاری خێزانی بکەن بۆ چۆنێتی بونیادنانی ژیانی هاوسەری نەک لە کاتی تێکچوونی ژیانیاندا ڕوو لەو جۆرە کەسانە بکەن پێش بونیادنانی ئەو پرۆسەیە ئەتوانن ڕوو لە ڕاوێژکارە خێزانەکان بکەن. باشە ئەمە پێش پرۆسی هاوسەرگیری لە کاتی پرۆسی هاوسەرگیریدا یاخود کاتێک دوو کەس لە نێو ژیانی هاوسەریدان چەندین کێشە و گرفتیان توش دەبێ و ڕووبەڕوو دەبێتەوە لەم کاتانەدا پەنا دەبەنە بەر کەسانی دەرەوەی خێزانێکی خۆیان بەڵام بە جۆرێک خاتوونەکە بۆ لای خێزانی خۆی کە بەڕێزەکەش بۆ لای خێزانەکەی خۆی دیسانەوە لێرەدا ینی لە دوای پرۆسی هاوسەرگیری یاخود لەو فترێدا ڕاوێژکاری خێزانی چۆن ڕۆڵ دەبینێت؟ کارەکە بۆ ڕاوێژکاری خێزانی قورسە بێت چونکە کۆمەڵگەی ئێمە عادەتەن لایەنی خێزانی کچەکە پشتی کچی خۆیانەگرن و بە هەمان شێوەش کوڕیش بە هەمان شێوە بە دڵنیایەوە پشتی کوڕی خۆیانەگرن بۆیە باشتر وایە ئەگەر من بۆیە ئەڵێم تاکی تاکی هوشیار بێت ئەو کاتە پرۆسەی هاوسەرگیری ئەنجامدا و تەمەنێکی گونجاو بێت ئەگەر لە تەمەنێکی گونجاو دابوون ئاستی هۆشیاریان بەرز بوو ئەو کاتە ڕوو لە ڕاوێژکاری خێزانیەکە نەک خێزانی هەردوو لایەن. زۆر جار زۆر جار بە زۆری کەسوکاری کچ یاخود کوڕ هۆکاری سەرەکییە بۆ هەڵۆشانەوەی خێزانەکان. ئێمە لە ئێستادا بەردەوامی کەیسەکاندا بە زۆری خێزانی لایەنەکان ئەبینین لە هەڵوەشاندنەوەی کەیس ژیانی هاوسەرێتی. باشە کەواتە لێرەدا بابەتێکی تریش هەیە خاتوو ئاهەنگ کە بۆ نمونە. کەسانێک نەک تەنها ڕاوێژ بە کەسانی پسپۆر لە بابەتی خێزانی و کۆمەڵایەتیدا ناکەن، هەندێک جار ڕاوێژ بەو دوو کەسە ناکرێت کە خۆیان خێزانێک پێک دێنن، خێزانی هەردوولا هەموو شتێک ئەبڕنەوە و ئەم دوانە بەس ئەوەنەیان لەسەرە بچنە ماڵەکەی خۆیان. ئێرە یاخود ئەم حاڵەتە لێکەوتەکانی چۆن دەبێت لە داهاتوودا؟ دیسان خاڵێک هەیە ئاماژەم پێی کرد ئەگەر ئەو کەسە ئاستی هۆشیاری بەرز بێت هەرگیز بەم بڕیارە ڕازی نابێ من پێم وان نییە پێویست یعنی پێم وان نییە بەم ئەمە قابلی قبول بێت بە هیچ جۆرە نابێت ئەم جۆرە هاوسەرگیری قبول بکرێت ڕەزامەندی لەسەری دەرببڕێت و لە ڕووی یاساییشەوە ئەگەر کچەکە بە بێ ئیرادەی خۆی هاوسەرگیری پێ ئەنجام بدرێ ئەوە ئەتوانێ لەبەر لە پێش دادوەر باشە هەندێک جارانی لە تەمەنێکی هێندە کەمدا قەناعەت بەم کچە دەکەن قەناعەت بەم کوڕە دەکەن کە بچنە ژیانی هاوسەرگیریەوە کە ئەگەر ئاستی هۆشیاریشیان نەبێ لەوانەیە نەتوانن خاوەنی بڕیاری خۆیان بن. ئەوەی من ئەتوانم قسەی لەسەر بکەم ئەتوان لە ڕووی یاساییەوە ئەم لە پێش دادوەر ئەم هاوسەرگیریە ڕەت بکەنەوە دان بەوە بدانن کە هاوسەرگیریەکەیان زۆرە ملێیە ئەو کاتە هاوسەرگیریەکە هەڵەوەشێنرێتەوە بە هیچ جۆرێک ئەنجام نادرێ و لە ڕووی یاساییەوە باوکی کچەکەش سزا ئەدرێت ئەگەر هاوسەرگیری بەبێ ئیرادەی کچەکەی پێ ئەنجام بدات بەبێ ڕەزامەندی کچەکەی. زۆر باشە هاتوو ئاهەنگ تۆ وەکو پارێزەرێک کە بۆ نمونە لە کەرکوک لەو ناوە کارت کردووە پارێزەری چەندین دۆسیەی جیاواز بووی دەمەوێت بزانم یانی بەراورد بە ڕابردوو کەیسەکانی جیابوونەوە بە کوێ گەشتوون زیاتر بووە کەمتر بووە لە ئێستادا لە حاڵەتێکی هاوسەنگدایە یاخود چی؟ بە شێوەیەکی گشتی لە ئاستی عێراقدا کەیسەکانی جیابوونەوە لە هەڵکشانایە. ئێمە ئامارێکی مانگی ڕابردوومان لە بەردەمدایە کە کەیسەکانی جیابوونەوە لە دادگاکان 18 حاڵەتی جیابوونەوەی بەڵام لە دەرەوەی دادگاکاندا کە زۆر جار جیابوونەوەکان لە دەروی دادگا ڕووەدات ئەوەندە لە یەک توڕەن نایەڵن کێشەکە بکاتە دادگا لە ماوەی مانگێکا 120 حاڵەتی جیابوونەوەیە، ئەمەش هەر وەکو ئاماژەم پێکرد هۆکاری سەرەکی ئەم جیابوونەوەیە هۆکاری سەرەکی بریتییە لە هاوسەرگیری دەرەوە دادگا ئەگەر ئەوەندە ئەگەر ئەوەندە با بڵێین ساحەکە کراوە نەبێ بۆ هاوسەرگیری لە دەرەوەی دادگا ئەوەندە تەڵاقیش ڕوو نادات کە هاوسەرگیری دەرەوەی دادگاکانمان لە ماوەی یەک مانگ یەکدا 63 حاڵەتە. بۆیە ئەمە سەبەبی ڕەئیسییە لە لە پرۆسەی هەڵوەشاندنەوەی خێزانەکاندا. چونکە لە دەرەوەی دادگا کاتێک هاوسەرگیری ئەنجام ئەدرێ هیچ ماف و حقوقێک بۆ ژن دیاری ناکرێت بۆیە دواتریش هەروا بە ئاسانی جیابوونەوەکە ڕووەدات چونکە ئەو پیاوە هیچ مافێک لەسەری نییە کە لەسەر شانی بێ بیدا بەو ژنە لە هەمان کاتدا زۆر بە ئاسانی جیابوونەوەکەی ڕوئەدات و تەلاقی ئەدات. باشە لەگەڵ هۆشیار نەبوونی تاک لە پرسکردن بە کەسانی ڕاوێژکاری خێزانی لەگەڵ ئەنجام ینی ئەنجامدانی هاوسەرگیری لە دەرەوەی دادگاکاندا چی شتێکی تر هۆکارە بۆ زوو لێکهەڵوەشانەوەی خێزان چ شتێک هۆکارە بۆی کە وەکو تۆ ئاماژەت پێکرد کە جیابوونەوە لە ئێستادا لە هەڵکشاندایە لە عێراق بەگشتی. یەکەم خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان کە هۆکاری سەرەکیە و هەروەها بەداخەوە تاکی ئێمە پێش ئەوەی بگاتە تەمەنێکی گونجاو بەهۆی بوونی ئەو دۆبلاژانەی کەوا ژیانی هاوسەرێتی بە تەنها بە ڕووە خۆشەکەی بینن نازانن کەوا ئەرک و ئیلتیزاماتە ژیانی هاوسەرگیری و هەروە خراپی دۆخی ئابووری و دواتر هیچ ئەتوانم بڵێم هیچ پرۆژەیەک یان تاکی عێراقی بە شێوەیەکی گشتی لە ڕووی فکریەوە لاوازن هیچ بەرنامەیەک نییە بۆ بونیادنانی تاک لە کۆمەڵگای عێراقدا کاتێک میللەتێکی بێ هۆشە بێ ئاستی هۆشیاری لاواز ئەبێت ئەو کاتە ئەو تاکە تەنها بیر لە هاوسەرگیری و ئەو بابەتانە ئەکاتەوە و هەروەها وەک ئاماژەم پێی کرد بوونی بوونی هاوسەرگیری لە دەرەوەی دادگاکان. ڕێگە خۆشکەرە بۆ ئەم دۆخە و نەبوونی تەنسیقێک یاخود ڕێکەوتنێک لە بۆ دیاریکردنی چەند پیاوێکی ئاینی کە تایبەت بن بۆ ئەنجامدانی بەڵگەنامەی هاوسەرێتی لە دەروی دادگاکان زۆر کەس بێ ئەوەی هیچ ڕەبتی بەو بابەتەوە هەبێت هاوسەرگیری لە دەروی دادگاکان ئەنجام ئەدا ئەمان و خراپی دۆخی ئابووریش ئەمانە هەموو ڕێکارن و ئەوە ئاماژەمان پێی کرد لاوازی ئاستی تاک لە کۆمەڵگەدا. زۆر باشە تۆ وەکو پارێزەرێک دەمێ بزانم ڕێنمایی تۆ بۆ ئەو گەنجانەی یاخود بەو کەسانی کە دەچنە پرۆسەی هاوسەرگیری و بۆ کەسانشی کە لە ئێستادا لە ژیانی هاوسەریدان و هەروەها بۆ خێزانەکانیشیان تۆ وەکو پارێزگەرێک وەکو پارێزەرێک ڕێنمایی تۆ چییە خاتوو ئاهەنگ؟ یەک لەو ڕێنمایانە کە پێویستە تاک خوێندنەوەیەکی باش بۆ پرۆسەی هاوسەرگیری ئەنجام بدات دواتر بڕیاری لەسەر بدات و پێویستە لە تەمەنێکی گونجاودا بێت کاتێک مرۆڤەگاتە تەمەنێکی گونجاو بۆ ئەو پرۆسەیە ئەتوانێ زۆر باش تێدا سەرکەوتوو بێت تاوەکو بڕیاری کەس بەسەریدا نەسەپێنرێت خۆی خاوەن بڕیار بێت و هەروەها خوێندنەوە لە ڕووی بۆ پرۆسەکە لە ڕووی یاسایی و کۆمەڵایەتی و ئایینیەوە و ڕاوێژکردن بە کەسانی پسپۆڕ لەو بوارەدا و کە و نەهێڵن بە هیچ جۆرێک کە کەسی سێیەم دەست لە دەست وەربدات لە ژیانی خێزانیان و هەروەها تا ئاستێک دوورکەوتنەوە لە خراپ بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان کە تۆڕە کۆمەڵایەتیەکان لە ئێستا هۆکاری ڕەئیسیە و لە ڕووی ئابووریەوە ئەو کەسانەی پرۆسەی هاوسەری ئەنجامەدەن پێویستە لە ڕووی ئابووریەوە خۆیان بنیات بنەن دواتر ئەو پرۆسەیە ئەنجام بدرێت چونکە بەداخەوە هەژاریش بەشێکە لە هەڵوەشاندنەوەی خێزانەکان. ئاهەنگ ئەنوەر پارێزەر، سپاس بۆ تۆ و تەواوی زانیارەکانت خاتوو ئاهەنگ لە کەرکوکەوە لەگەڵمان بووی. ئێوە کەناڵی نارد. سپاس بۆ تۆ خۆشەویستان.